ئێمە شەرمەزاری ئەو تاوانە ئەکەین و بەڕاستی ئەم تاوانە ئەوەمان پێ دەرەخا کە ئێستش لە ناوخوا دەستی خیانەتکاری زۆر زۆرە و ئەگەر ئەمە ڕیشەیەکی خیانەتکاری نەبێ لە باشووری کوردستانەوە لە باشووری باشووری کوردستانە بە دڵنیایەوە فڕۆکەی بێ فڕۆکەوانی تورکی دەستی ناکاتە ئەم سنوورە بۆیە بە دڵنیایەوە دەستی خیانەتکاری ناوخۆی تایە و ئەمە ئەومان بۆ دەرەخا کە کورد لە هەر شوێنێکا بێ پارێزراو نییە، بەداخەوە بەشێکی ئەگەڕێتەوە بۆ ئەو جاسوسی و خیانەتکاریەی کە لە ناوخۆی خۆمانا بوونی هەیە و ئەم تاوانە چەند لایەنێکی یەکێک لەو لایەنانە ئەوەیە کە ڕژێمی تورکیا کە لە ئێستادا ئەو حزبەی حکومداری ئەو وڵاتە کە بە ناوی حزبێکی ئیسلامی و ئەوانەوە ئەمیش تاوانەکانی زۆرتر بووە لەو حزبانەی کە پێش خۆی حکومداریان لە وڵاتە هەبووە و ئەمە هەروەها دۆزی کورد بەڕاستی دۆزێکە لە ژێر مەترسیەکی زۆر گەورایە لە هەموو پارچەکانی کوردستان ئەوە تا بینین یعنی دەست بۆ چوار ڕۆڵەی ئەم نیشتیمانە ئەبرێ کە بێچەک و سڤیل و یعنی چوار گەنج و چوار ڕۆڵەی ئەم وڵاتە کە نە هیچ چەکێکی قورسیان پێوانە بەڵام دوژمنانی کورد من لێرە ئەڵێم خەیاڵیان خاوە چونکە دەیان جار کورد جینۆساید کراوە هەروەها یاخود کیمیاباران کراوە پرۆسەی ئەنفال و دەیان پرۆسەی قڕکردنی کورد بەڕێوە چووە کورد لە ناو نەچووە دۆزەکەی بە بەردەوامی بەرەو پێش چووە بە دڵنیایەوە ئەم تاوان و ئەم ئەم جۆرە تیر تیرۆریستیانە ئەم کارە تیرۆریستیانەش هیچ ڕۆڵێکی کورد سەرد ناکاتەوە بگرە ڕۆڵەکانی کورد زیاتر ڕق ئەستوورە بن بەرامبەر ئەو لایەنانەی کە دەستی تیرۆریستی بۆ ڕۆڵەکان درێژ ئەکەن و هەروەها ئەرکی هەموو لایەکە کە لەسەر ئەم تاوانە تیرۆریستیە بێینە دەنگ و بەتایبەتی ڕەوەندی کوردی لە ئەوروپا یانی حەقە بە ڕۆڵی خۆیان هەستن بەردەم باڵۆزخانەکانی وڵاتان و نەتەوە یەکگرتووەکان و ئەنجومەنی ئاسایش و بەتایبەتی دەوڵەتی تورکیا شەرمەزار بکرێت بۆ ئەوەی کە ئەم کارە تیرۆریستیە چەپەڵە مەحکوم و ڕسوا بکرێت و من دووبارە لێرەوە سەری ڕێز بۆ ئەو شەهیدە قارەمانانە دانوێنین و ڕێز و احتراممان بۆیان هەیە و بە ڕۆڵەی خۆمانیان نەزانین و برا و کەسوکاری خۆمانیان نەزانین بەشێکین لە خەمەکە و سەرەخۆشی لە تەواوی کوردستان ئەکەین. بێدەنگی نیشانەی ڕازیبوونی شتەکانە یانی ئەو ئەو حوکمداریەی لە هەرێمی کوردستانا هەیە بەداخەوە کەوتۆتە ژێر تەئسیراتی نێودەوڵەتی و بەتایبەتی دەوڵەتی تورکیا ئێستا ئێمە گەر وردتر بڕوانین سەیرەکەین دەوڵەتی تورکیا سوود و قازانجێکی زۆر لە هەرێمی کوردستانە بە هەم نەوت ئەوە باز عەقدی غاز ئەکرێ و ئەمە بووەتە سەرچاوە هەروەها دەروازەکان ساغکردنەوەی کاڵا و شمەکی وڵاتان لە دەروازەی برایم خەلیلۆ دێتە ناوەوە کە داهاتێکی زۆر بۆ وڵاتی تورکیا واتە سەرمایەکی ئابووری زۆری دەسەکەوێ و لە هەمان کاتا بەرژەوەندیە سەربازییەکانی تورکیاش لە ناوچەکە ئەوەتا ئەپارێزرێ و بە ڕۆژی ڕووناک یانی ئەم تاوانانە ڕووەدا ئەبینی لەسەر ئاستی باڵای حکومەتی هەرێمی کوردستان و لەسەر ئاستی موئەسسەکانی هەرێمی کوردستان ئەم تاوانانە تەنانەت بەیاننامەیەکشی بۆ دەرناکرێ ئەمە جێی داخە و ئەمە جێی نیگەرانییە پێویستە حکومەتی هەرێمی کوردستان و هەروەها حکومەتی عێراقیش لەم بابەتە بێتە خەت و ئەم تاوانانە ڕێگەپێدراو نین لە هیچ عورف و عادەتێکی نێودەوڵەتی یاسا نێودەوڵەتیەکانە هیچ بوونێکی ئەم جۆرە تاوانانە ڕێگە پێدراو نییە و هەروەها پێویستە شەرمەزار بکرێ و پێویستە ڕێگە نەدرێ و دەوڵەتی تورکیا بە میزاجی خۆی لە هەر ناوچەیەکی ئەم باشووری کوردستانە هەبێ بینین ماوەی ڕابردوو لە سنووری چەمچەماڵ دواتر لە پشدەر دواتر لەم سنوورانە دواتر لە شەنگال دواتر لە کۆبانی لە هەر ناوچەیەکی کوردستان دەستی بکەوێت و هەر ڕۆڵەیەکی کورد بە ئامانج بگیرێ بەداخەوە شەهید دەکرێ ئێمە بەڕاستی هەقە هەموو لایەکمان بێینە خەت. من سەرەتا سەری ڕێز و نەوازش دانوێنم لە گەرمیانی لانکەی ئەنفال و قوربانیدانەوە جارێکی تر برینەکانمان کولایەوە، ئەم تاوانە تەنها لە ڕووی عەدەدی شەهیدەکانەوە نییە ژمارەی شەهیدەکانەوە بەڵکو لە ڕووی ئەوە کە ئەمە دەستێکی ناوخۆی هاتووە و ڕێنیشاندەری فڕۆکەی بێ فڕۆکەوان و درۆنەکانی ڕژێمی داگیرکەری تورکیای کردووە بۆ شەهید کردنی ئەو پۆلە فەرماندەیەی ڕۆژاوا. ئێمەی گەرمیانی بە میواندۆستی بەناوبانگین، بەداخەوە میوانەکانمان لێرە شەهید کران بە بەر چاومانەوە. هیوادارم کورد بتوانێت خۆی ڕیزەکانی خۆی یەک بخاتەوە وەکو چۆن لە شەڕی داعشا پێشمەرگە و گەریلا گەریلا بە هانامانەوە هات، ئێستاکەش هێزەکانی پێشمەرگە و دەسەڵاتی باشوور نەبنە بەشێک لە داگیرکەر، بەڵکو ببنە بەشێک لەو هەڵمەتە نیشتیمانیەی کە دەکرێت بۆ ڕووبەڕوونەوە و وەستانەوە بە دژی وڵاتانی داگیرکەری وەکو تورکیا و ئێران و تەنانەت ئەو هێزانەی کە لە مەرکەزیشیانەوە پێگەی کورد لاواز بکەن، بەڵام بەداخەوە کورد خۆی پەرتەوازەیە بۆیە دوژمنانمان بە ئاسانی دەتوانن هەموو ماڵەکانمان بووەتە سەنگەری گەریلا و پێشمەرگە هەمووی مەترسی ئەوەی لەسەرە هەر بەرپرسێکی باشووریش بە دڵی ئەو وڵاتانە نەبێ ئەکرێتە ئامانج ئەبێ ئەو دەسەڵاتداران ئەو ڕاستییە بە باشی بزانن.